ئەو کاتتان باش بەڕێزانم خواردنی ئەوڕۆ پەنیری دروست دەکەم، پەنیری کرێمی، نا پەنیری سەرگی. شاڵە ڤیدیۆشمان دەبێت پەنیری سەرگی دروستکەین. ئەمن 2 لیتر شیرم لەو مەنجەڵە کردیە، دەباغەکەشم پێ کردیە ببورن. ئەمن تازە پێشی ئەو شیرێ تێکە بە ناو مەنجەڵی، وامزانی ریکۆردە بەس پێم نەکردبوو، شیرەکانم بەتاڵ کرد. ئەو شیرم بەکارهێنای من شیری گامێشی دەرەجەی بلێن نسبەی چەوری زیادە. ئەو شیرم بەکارهێنایە 2 لیتر دوو لەوەی ببوورە، وامزانی ریکۆردم کردێ، بەس ریکۆرد نەبوو. 2 لیترم لەو مەنجەڵەی کردیە. پێویستمان بەچی دەبی؟ هەندێک یەک توسخێ ئیسکانێک پڕ نیە، 50 کەمە خەلی سپیم لۆ دانایە. خەلی سپی خەلیت کەش دەبی، بەس ڕەنگی تێک دەدا خەلی سپی بی لەبەر وێ ڕەنگەکەی وچ خۆی بمینێتەوە. ئێستا لێ دەگەڕم یەک دوو چەند دەبیت پێم کردێت دەباخکەی وڵای 3-4 دەخەکە پێم کردیە. لێ دەگەڕم پێشی بکولای سرکەکەی تێدەکەی ئینشاڵا دەگەڕم وڵاتە. بەڵێ وەرەزانم ئێستا من لێ گەڕمە لەسەر ئاگری ئەو دێنێ مایە بکولێ 13 دەقەی دەباخەکەم پێ کردیە. ئێستاوە ئەبێ لە تەن دیار بی شیرەکە تەواو گەرم بووە. دەیەوێ بڵق بدا، ئێستا گە بڵق بداتن دەیەوێ هەڵچی، ئەجا من نامانەوێ هەڵچی. ئێستا سەکەن، ئێستا سرکەکە تێدەکەی. بسم الله بچ پێتان وگو سرکەی سپی بەکاربێنن تا ڕەنگەکەی تێک نەچی. ئێستا هەندەك زۆر نا، هەندەك ئەگە لێ تەن دیار بی ئەو یەکسەر ئاوەکە وا دەیەوێ لە شیرەکەی تدا بتەوە. لێی دەگەڕم جارێ کاسە چلکنە خۆتان دانن، پێویستمان بە سوزگەزە چلێبی، لەو سوزگەزەی دەکەین ئێستا تا ئاو چۆڵ دەبی. ئەجا مەرحەلەی پاشی دەست پێ دەکەین ئینشاڵا. ئەگە لێ تەن دیار بی ماشەڵا بەزەم هێشتا دەمەوێ ئاوەکە تەواو جودا بیتەوە. ئێستاوە سەبر سەبر، ئەگە لێ تەن دیار بی بەڕێزانم. یعنی تو دقت کرده نه لی ویدیو کردم دو رو دریش بی یا خود از هستم بکنم بلام دبی خطوات کن تم پی پشندم اوکا کجا دا بوده و نه پنیر اکی استس دەکەین. ئێستە سەبر سەبر ئەنگێ چۆڕێنینەوە ئەلێرێ دەکەین. ئاگرەکەی دەکوژێنمەوە، ئێستا من کوژانەوە تا هەمووی بەتاڵ دەکەین ئێوێ. ئینشاڵا ڤیدیۆی کەشمان دەبی لەسەر پەنیری کە ئەمن لێرە هێوێنم دەویست، هێوێنم بەدەست نەدەکات لە کوردستان هێنایتم. ئینشاڵا ڤیدیۆیش دروست دەکەین، پەنیری سەرگ دروست کەین بە خۆمان لە ماڵێ. دەبێ هیچ مەوادە چ تێ بکرێ. ئێستا ئەو پەنیری کە دروستیشی دەکەم هەتا دە ڕۆژی دەتانم بەکاری بینم بیخۆن، بەبێ هیچ مەوادە چی تێ بکرێ. ئەو شیرەشم تازە بە دەستکە تێ بڕێزانم، هەتا زۆر گەڕام هەتا دیتمەوە. نامێ ڤیدیۆی کە دوور و درێژ بی ئێستا هەمووی بەتاڵ دەکەم و دەگەڕم وڵاتە. بەڵێ بەڕێزانم، ئێستا من بەتاڵم کرد، هەموو بەتاڵ کرد. ئاوەکەیم چۆڕاندەوە یەک دۆسخێ زۆر نا، هەر ئەوەندە. ئێستا
دەکەین بە میکسەری کێچی بۆ میکسەری جوان جوان کێچی دەکەین. ببورن دەنجی دروست دەکە نامەیز ئاستا بکەم تێچی دەدەین هەتا تەواو شل دەبتەوە نەرم دەبتەوە دەگەڕمەوە لاتە. بەڵێ بەڕێزانم ئەوە من تەقریبەن 20 دەقەیە تێچی دەدەم لەوێش ڤیدیۆکەی دەبڕم لە بەرەنگۆی نامەوێ دەنگە دەنگ بی ڤیدیۆکە دوور و درێژ بی ئەگە لێتان دیار بی ئەو هەی لێ هاتیا ئێستا ئەستەکەی ببورن لە ئەوە لێم لەبیرم چ پێتان بلێم لە ئەسنای تێکدانەکەی ئەمن ئەوەندە ئاوی ساردم تێکرد سەبر سەبر ئەوەندە حسابی خۆتان بکەن نێک پەنجەیە سەبر سەبر تێم کردێ باشە ئەوتان لەبیر نەچێ ئێستا ئەستەکەین ئێستا هەر پەنیرێک بخۆتان پێتان خۆش بی مکە ئابەکان بی ئەوە بی ئەمن چار قلەوەی تێدەکەم دیسان تێچی دەدەینەوە بێبێ وی هیچ مەوادێکی حافزە تێدا بی دەڕۆژ دەتانن بە تەلاجە داێنن و بەکاری بینن ڕۆژانە دیسان تێچی دەدەم دەبەخە چی بکە ئەکەتەواو تۆف دەبی دەگەرمەوە بەڵێ بەڕێزانم ئێستا ئەمن بە هەمووی تەقریبە 35 دەقا تێکمدایە ئەوە سۆفت بۆ ماشەڵا بەسە تەنەستە ناو تەلاجەی دیار نیە محاولە بکەن لە شوشە چکەن هیشک بی ناوی تەڕ نەبی خاوێن بی من شوشەکم لۆ دانایە ئێستا لە شوشەی دەکەم ماشاء الله شاید دست جوا نامم رو حتی لیلین برای زچی دلی زور کم ویدیوی دادنی زور منش حزم لیلین همو رو جی بردوان بم نگردم بس به پیمه زهر و کارتو زهر وی اوشتی دمیو دوستی کم به دستم ناکوی حتی خودان زانی ایر کردستانی حتی پیاده که تا به دست دکوی بەڕێ زانم ئەوجا ئەو پەنیرە ئێستا دەخنە تەلاجەی بە لای کەمی دەبی 3 سەعات لە تەلاجەی بی ئەوجا بەکاری بینە شوشەک زیاتری کرد دەمێتەوە لە جێی خۆی دانیشی شوشەکەی پڕ بکە پاک دەکەن ڕۆخەکەی جوان ئەمن ئێستاوە دەخمە تەلاجەی لەلایەن کەمی دوو سێ سەعات دەبی لە تەلاجەی بی ئەوجا بەکاری بینی لەو ماوەیدا ڕۆژیش لەناو تەلاجەی دەمنێت تۆ دەتان بەکاری بین بەڕێزانم دەڕۆژ زیاتر نا ئێستا دەخەمە تەلاجەی پاش دوو سێ سەعات کە ئینشاڵا کە دەری بینا پێتان بشەندم دەگەڕمەوە لاتە کەرامەوە لاتان بەڕێزانم ئەوە ئەمن تەقریبەن 6-7 سەعات بی لە پەنیرەکەی گەڕایمە لەبەر مەجال نەبوو دەری بینم بەخۆی دوو لۆ 3 سەعات دەتانی پاش هەنجێ بی خۆی بەکاری بینی مەجال نەبوو ئێستا دەری دێنم پێتان بشاندەم ماشەڵا زۆر زۆر شاز دەرچوە تانیشی زۆر زۆر خۆشە گەلێتان دیار بی شتە چی شاز دەرچوە
لگر مربای بی لگر چای بی لگر هنجینی دتان بکاری بینن دمیز انگو ببینن کتن صوفت و جوان در تو ماشالله شتا چشاز در تو هیوادار میوش تاقیب کنو بر زنم لگلن بردوان بین سبسکرایبی کنالا کم بکن ابو شوی برزانم هیوادارم تعقیب کنه و لگلم بردوام بین سبسکرایب کانال کم بکن کارتش خوش.